پێیانە خۆری جوتیارانی کورد ئاوا بوو و هەوڵ دەدەن بگەڕێنەوە ئەو سەردەمەی کەنەتەوەی سەردەست و نەتەوەی ژێردەست هەبوو. کێشەی جووتارانی کورد تەنها لە خرج نەکردنی پارریگەن و جوۆی چەندین ساڵی ڕبررد و خۆی نەبینیەوە، بەڵک و پەلی کێشا بۆ داگیرکردن و هەندێک جاریش سووتاندنی زەویە کشت و کاڵەکان. بۆ چارە سەری ئە هەموو پرسانە شاندێک لە پەرلەمانی کوردستانەوە ئێستا لە بەختایە ئەوان لاوڵدان گرەنتی لە کەسی یەکەمی حکوومەتی عراق وەرگرن دیداری باشیان کردو و بەتەمانەگەر پێیان بکرێت کا کە عدل بمەریش ببینن چونکی او قرار بوې جار اني پاره ګنمی جوت یاره اني 2014 او 15 او 16 په قرار را کی مجلس وزراء ریاست مجلس وزراء نبي كا كا عبد المهدي او قرار هلبشتو او اووبدا او بس اشاره ايجابي من پيګشتو ان ان شاء الله به وزوانه او قرارا در د چله او ايتر دسته کی تي 9 او ناري می لەو مناتقانە یا عەربی دژی کوردان کورد دژی عەرە ئاوتستانە هەەبی ئەحتیممالێکی ئەوە هەیە تەنها لە سنووری کرکووک لە ماوەی سێ ڕۆژدا ١ دونم زەوی کشتوو کاڵی سو تێنراوە پرسەکە گەیشتووەتا پەرلەمانی عراق و لەوێش چەند لیژنەیەك بۆ قەرەبوو پێ هێنراوە بێمە ڕۆگەان نکە پێویست ئەو جوتییاان نە ققەرەبوو بکرێنەوە. و لجنه تشکیل کرابه سرکاتي بريس وزير وزير کشتوکاله حکومت اتحادي کابه او کلوجنة هم تقيمي او ضروريانا وکاب ځان چند سوتای او هوکارې چم او هم قرابو جوت یارانجه بکريتا او هر لویش وزارت کشتوکال نوسراوي کديبو انجمن وزیران بو, بو سرکې انجمن وزیران کبي سالغه خو او وزارت ناوخو چ وزارت برګيري او هم له نه پیونددار کوي ک بۆی ئاگۆداری ئەو کێشە بن وای ژراوای پێویست بکە و هەولی پێویست بکەن بەتیبی لە پارێزگکان ئێستا جوتیارانی کوردی ناو چا جێنااخکان لە بەردەمەترسی بەجێشنی بە کۆمەڵی ناوچەکە و زەوی وزارەکانیاندان ئاگرێک لە ئەگەری تەشەنەکردنیدا ڕەنگەێنەك تەنها ڕەنجی جووتیاران بەڵکو ڕەنی 100 ساڵی ڕبردوینەتەوەیەک سووتێنێ.